لار جگای کن رز و صلاو خوش بیستیمتان آرسته به بینرانی کانالی این آرتی و برنامه سکو من محمد رحیم من لشار اسلیمانی و برنامه سکو امروتان پیش کش دکم برزان ما امرو بازلا سوز کردنی شارکین سوز کردنی قضا و نحی کانکین سوز کردنی بردم مالا کمانکین دپرسین خلقی تاشن بگرینی دزانن بردم مالا کین نو شارکین سوز کن بدرخت برواندنی نمامکان جایت نمامه کی بردار بیه یا خود نمامه کی ببر بیت هموی سود و تایبتی و تایبمندی خوی هیا دا پرسین لینی پیوندی دار تاسون هولی داوا رجش سوزایی لحرم کردستان دا زیاد کاد بو اوی لروی تندرستی و لروی سوزایی شار و هول بدری حرم کردستان ببیت یکی گلو لاتانه که زوتین رجش سوزایی تی دایا بدا خوال لیستاد دوتریت لخوار استی استانداردی جیهانی ویا تاسون گرنگا هول بدری لانی پیوندی دار زیاتر گرنگی بدات با سوس کردنی حرمی کردستان و تاسون گرنگا خلق لان خویو به پرسیارتی به هر کس لان خویو برده مالکی سوس بکا برواندنی درخت بو اوی که بتوان رید رجی سوزایی زیاد بکرید ام امرو لگا خلقی گفتگو دا که این باب زاتی ما پیدالن باب پیکو یو بیستی والا مکان بین فرمون والله رجس حوزایش من و پشتکانی که همو گریانی اوید خفتی اوید حتا بی کی کم انا بروی روش با روش رجی دانشتو ان زیاد را بی بو رجی نیا که خلق دانی حزیلی بیت هسته کم حاسی ششم و هستی ششم و با قوت بایا منو حال بشه انسان کلا شنی که سوزایی بیت و او دشتو در اوین دو اکریتا بلا استی سوزایی و رجی سوزایی وکو پیوست نیا سلام علیکم قربان سلام علیکم توش بر رزیان امرو باز لا زیاد کنی رجی سوزایی که لحرم کروسانه بر رز پیام بالا چون ای بینید حال سنگاندی بر رز چیه او کسی کدیت بازار روشانه ای بینید رجی سوزایی من لاستی پیوز دایا ماله ولی رجی سوزاییش من و پشتگانی که همو گریانی اوید خفتی اوید خمی اوید یعنی اگر یه سابید او سوزایی باسی اکین در روانگی تندرستی و کوچارانی لیب کینوا اتوانم بلیم لصات چل تا لصات پنج پنجا پیویس من به دکتر نامینه خانوی جاران حوشه کی هب و حوشه که لانی کام شش حومتر تا حوشه پانزه متری جو لمشاره سوزایی کی تیابو بس بود درگاه کرنوی بوایا تقی درگاه بوایا دوسیه جار او چند متر باره تکردو سوزایی کت ابینی خوی سوزایی لخوی لخوی استاک امرو جوری که لچاره سر یم او چاره سرش من نیه خیری که هر همو من لخان و کانو اگوازین و بر شقب چوک کانو شقب بی سوزایی کن اگر واب رو تو خم خوران حالی کی بونین چند سالی کی آینده بل اینجا نسیرن کن در من نامینه سوزایی من نامینه سوزایی او گلایی که ایبین با داری که و ایم تنها لکاتی سیبر بیرمانا پایزان پی پی آنین گورترین دروس کردنی خوراک لجیهانا گلایا لروشن پیکاتنو دست پیکا حتا گورترین معمل یم خمی چی بخوین خمی جینگا بخوین خمی خوراک بخوین خمی درمان بخوین اوش خمی کل خمکانی که یا سامی لیتی کرد وای لی هاتوا اگر تمانی هفته و پیان سال بی لتاچ لی پاره پیا اکا دواج لکا او پاره پیا کردو لشی خوی اثر فی اکاتوا پیق سکان بی اولی من تجربه بی ورز هست کم شهر زایده لچه بواره که پسپوری من ماسترم هیا ل روک جوان کانا آرامن تابلت و داشت یکی باش بود جناب دوزیا بله دست خوش بیاد هست کم حسی ششم و هستی ششم و با قوت بایه بنو حال بشد خوش حالا ما مستقی والا بستا بر رستانم بینیم دی ما مستقیم بلاید اوی که ایبین لحریم گروستان به حکم برش جب سپارید لأستی استاندار جیانیانیه نخیر چکم زوج علیه این پیمدر علیه تیما پراندو است زیادتره نخیر زور زور که من راسه هندی پارکو هندی بخشوشتی و دروس کراوه بزگه براور دیشیب که هندی که کفو تاوه یستا سید ری تاصلو جب که سوزایی کمی کردو نک زیادی کردو ما مصالی اینی پیمانی دار با چی بم کارا خان لاسی خوانه کاری که قرسی جنه بروانا کمانا قرس ده یعنی لاینی پیوندی دار با قول دو ولات هولیا و سوز کردنی کردوسان و دوروبری شارکان بلام تنها لبهاران ایو با رسم گرتن او
داران اروینن دار تنها رواندنی نیوکو منال تنها لدائیوی مشتطاو نبوا خزمتی اوید او جزر وسطی نیوانی او دو سایدی تاصلوجت تا اسا چندین جار گرنگی پیدرا و جا داری جوان جوان و گران بهاتی روین راوا بلام کاتی اگا تهاوین و مانگی حوتو هشت او دانی ناکریتو خزمتی ناکریتو دوای دو ساله به دوباره بکریت آقا نصلا تحسن گرنگ هر کس سو لنه خو مانو بردم مالی خو مان سوز کرد جا برزگیان نک تنها سوز کردن اگر هر کس سو بردم مالی خوی و بردمی دمی قصه کردنی پاک بکاتا و او کاتا نولات منو و عبیتو نپیویش من و جنگ پاریس عبیت سلام لبیم امرو باز لە دارو درخ دەکەم باز لە ڕواندنی نەمام ئەکەم باز لە ڕێژەی سەوزاییەکەم لە هەرێمی کوردستانە ئەوەی کە ئەی بینی لە چ ئاستێکدایە باشە ڕێژەی سەوزایی زۆرە سەرەتا سپاس بۆ ئێوە لەخوا بەزدا بە شاری سلێمانی لە چاو شارەکانی ترا زۆر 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 جوانە و ڕازاوەترە و گرنگی ئەم سەوزاییش یعنی بۆ مرۆڤەکان و بۆ ئەم دانیشتوانەی زۆر زۆر گرنگە لەخۆ بەزیابێ ماڵەکان ئێمەوەکو خۆمان هەموو گەڕەکەکەمان لەبەردەم ماڵی خۆمان هەمووی باخی دروست کردو ئەلحەمدوللا و شارەکانی کەشم بینیوە کەمترە بەڵام ئێرە زۆر زۆر گرنگیان پیا و زۆر زۆر ڕازاوەیە شاری سلێمانی سلێمانی لە چاو شوێنەکانی ترۆ باشترە یاخود نە سلێمانی هێشتا هەر ماوێتی گرنگی زیاتری پێ بدرێت لە ڕووی ڕواندنی نەمامەوە دار و درەختەوە بڵێ بێگومان هەتا بیکی کەمە لە بەرۆی ڕۆژ بە ڕۆژ ڕێژەی دانیشتوان زیاترە بێ ئەمەش بێگومانە کاریگەری لەسەر کەشتو هەوا بێ بۆیە پێویستە زیاتر و زیاتر هەر کەسێک وەکو ئەرکی سەرشانی خۆی ئەوە لە ماڵی خۆی یعنی گرنگ نییە بیخەینە سەر حکومەت تاکەکان ئەبێ خۆیان ئەو هەڵوێستیان هەبێ بۆ ڕازانەوەی شارەکان هەم بۆ ژینگە و بۆ تەندروستی خۆشیان بەڵام پیاوان زیاتر نەمامەکان ئەنێژن خانمان زیاتر گوڵ و گوڵزار ئەنێژن خۆ و چۆنیت لە ماڵی خۆتا ئینجانت هەیە بە نمونە گوڵی جوان نازناز بە تایبەتی کە خۆت دەزانی کۆمەڵ ڕەنگی تایبەتی تێدایە لەگەڵ خۆرهەڵاتنە ئەگەشێتەوە نازنایەکە لەو گوڵانەی ئەتوانی بڵێن کە زۆر ئارای ببەخشێ بە مرۆڤ لەگەڵ گوڵ و گوڵزارە بینە چۆنە بەگومان خانمان هەستیان وەکو گوڵ وایە هەموو خانمێک ئەو حەز و ئارەزۆی هەیە بەگومان ئێمەش دووبش بێبەش نین تەبعاً ماڵمان هەمووی گوڵ و گوڵزارە لە دەرگاوی تەژوورە هەمووی گوڵە هەست ئەکەیت لە ئاستی پێویستدایە لە ئاستی ستاندارتی جیهانیە یاخود نایە هێشتا ماڵمانە بێگومان نا ناگەین بۆ ئاستێک کە بڵێم وەکو ستاندارد دەبینەوەڵا بەڵام باشین ئەلحەمدوللا لایانی پەیوەندیدار بۆ چاوڵێنە داوە ڕێژەی سەوزایی زیاتر بکات ئەویان ئەکەیتەوە سەر بەرپرسیارەتی حکوومەت و لەستەوە گرتنی ئەو بڕیار و ئەو ئەرکەی سەرشانی بۆ لایانی دەرونی مرۆڤ تا چەند گرنگە ڕێژەی سەوزایی زیا بکرێت هەم بۆ تەندروستیمان بێگومان زۆر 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 یعنی ئینسان کە لە شوێنێکی سەوزاییە بێت و ئەو دەشت و دەرە ئەبینە دڵێ کرێتەوە جاوی تر کە تۆ بەهارێت ئەو جەوە ئەبینی جەوێکی ترە هەیە کەشێکی تری هەیە ڕواندنی نەمام و درەختەکان جگە لە سوودی بەرەوبوومەکانیان ئەوا سوودی ژینگەیی و سوودی لایەنی دەرونی هەیە دەبا هەمان هەوڵ بدەین دەستمان هەبێ لە زیادکردنی ڕێژەی سەوزاییدا ئەگەر لەبەردەم ماڵەکەی خۆشماندا بێت بەو ڕێژەی نییە کە خەڵکانی حەزی لێبێت بە تایبەتی لە ناو شارەکانە ئێستا من خۆم دانیشتی دەربەنی خانم دەربەنی خان شوێنەکە هاوینە هەوارە بەڵام ڕێژی سەوزایی زۆر لەو ئاستایان نییە کە شوێنێکی وەک دەربەنی خان هاوینە هەوار بێت و ڕێژی سەوزاییەکی کەمە زۆر زۆر سەوزایی تا چەند بە گرنگە زانی بۆ هەوایەکی پاک بۆ تەندروستیمان بۆ ئەوەی کە سروشتێکی جوان بخشێ بە ناوچەکە بەو شوێنەی کە مرۆڤی تێدا دەژی بەڵام زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە بە تایبەتی لەو شوێنانەی کە تۆ لە بەهارانە ئاڕۆیت یان لە هاوینانە بە تایبەت لە وەرزی هاوینە مانگی حەوت هەشت نۆ هەتاوەکو مانگی دەش تۆ هەرە ڕۆیتە دەرەوە تا جەو سار دەکات پێویستە و شوێنانە سەوزایی سۆرتیا بێت شوێنێکی خۆش بنیانی کراوە بن دڵڕفێن بن بۆ خەڵک بە تایبەتی ئەو شوێنانەی کە زیاتر خەڵک ڕووی تێکات وەک سەیرانگای دووکانە دەربەنی خانە شوێنەکانی ترە یان هەر جێگایەکی تریش بێت
هست که لاستی استانداردی جهانیانیه رژه سازای لهرمی کردستان لور رژه کمتره؟ زورش زورش کلا به تأکید زور زور ابیت بلانی یکم حکومت لویا قرار بر لسر و شوینان زیادتر و ایش حکومتا چون جگ کانی تر بو خویان یعنی بو نک خویان هر شوینی که تریش بیانید گرنگی پیین بلام استی سوزای و رژی سوزای و کوپیست نیا باشا اما ضرری نیه با تندرستی من با جینگ من با اوی که کشوهوای کی نالبر من هبه کشوهوای که من هبه پربیر جهر چون خود زانید او همو دوکالی اوتومبیل روزانه در اچلوی او همو سبریتا او همو معمله که کراوت ولا حرم کلستانا همو امانه وانا کن که لاین تندرستی من خرابه اگر رژی سوزای کم به بتاکید وایا بتاکید زور زورش خرابه اوی گویستی من لبش یکی برنامه که دا رابطونی بشه که لوک سانه بون گفتگو من لگلا کردن درباره رژه سوزایی درباره رواندنی درخت و نما مکن اوانیش با و جوره والا من دینه اوی گویستی بون اما لبرنامه سکو و لشاری سلمانی و زیاده بردام دبین والا میستا دا چنین آبر کود دواتر دینه و فرمون لدوی نابرو دوباره سلاوتن لبه لبشی دوهی برنامه که دا بردام دبین و لگل خلکی گفتگو دا کنو درباره درخت درباره زیاد کن رژه سوزایی چه گل و گلزار بید چه نما مکان بید دا پرسی نوه لیانی پیوندیده تا چند برکی سشانی خوی هستا و توانی ویتی استی رژه سوزایی لحرین کردستان بیتا استی استانداردی جهانی و ولگل اوش دا تا چند گرنگه هر کس لبرده مالکی خوی دا دستی هبه لزیاد کن رژه سوزایی دا بابزانین لبشی دوین برنامه که دا سبارت بم بابتا چی کما پیدالن فرمون سوزایی براسی زور کما پیوسته سوزایی هبه تو چی تبون من ایران ترکیا سیری و همو دار جوانا تر منو تو همو من سوزایی بینین حزقین لنا یدانیشین پیوسته پیش هموشت او نمامانا او دار جوانانا پیوسته او بدریب سلاو لبه سلاو لتوش کاغا همه بخیر بیسرشم امرو باز لرژی سوزایی کم لحریم کردستان دا رواندنی درخت سوز کردنی حریم کردستان با گل و گلزار لچه است یک دایت جگه دلخوش یا خود نه کمه یشتا والا ای سوزایی براسی زور کمه یعنی اونه علاونه تا شتی که و نه علاونه تا یعنی جوان کردن شهر و با سوزایی ملام ام شهر پیویستی بویا یعنی سوزایی که زوره بیلم شهره هناسه یکی باش المشه خلق ملام با دوکل و با شریک و معملات و اوشتانه اونه دوکل و شتکن با گجی او خلقه او نه هولیان نه داو سوزایی درست کن بخواد یوادارم اوی لعاستی برزای هولی اکبر با امشارا سوزایی که جوان درست کن باسی معمل و باسی اوتومبیل کنه کرد اگر کمی معنی کم بگوازی تواز دروی زوری شقا مکان وقت دوتریت با اوتومبیل تن راوا درخت کنیش کمن معمل اکی زوری جه اما جگل اوی که سبرید اکی زوری جه همو امانه شهر در ادن قروی اماش با چی گرد با درخت کرد بوتی اون دراوه لانی پیوندار رژه سوزایی زیاکات لانی پیوندار او نه له حولی گرفانی خویتی له حولی او یانی شارکان جوان کات اما هم نه زانین یعنی خلک کی زور پیوستی به سوزایی کی جوان له شارا هبیو اتر منو تو هم من سوزایی بینین حزقین لنا یدانیشین حتی رژه سوزایی زیاتر به پیدوانی هو کاری که شبو راکشانی سرنج گشتیاران است خلق بوتی چه بو ترکیه خلق بوتی چه بو ایران لبر رژه سوزایی کیتی ای خلق بونات چه بو سومالو علی تیری ابا نمونه بونات چه بونو بو هندی شونی بیابانی بو لبر وی رنگا شونی گشتیاره کی لبر نبیت بونات چه بو شونی ک بیابان بیت کاته خلق رو سوزایی کا کواته مل زور رو سودی هيا بله لزور رو سودی هيا یسا تو تماشا کا خلقی جنوب او انا لیر سوزایان کمتره حولدان برو کردستان برو حریم کردستان بین اوی که سروشتی که دل رفین و بیابان لیکتر جیاد کاتوا تنها رژه سوزایی و
درخت و گل و گلزارەکانە. پێویستە سەوزایی هەبێت تۆ چیتە بۆ نمونە ئێران، تورکیا، سەیری و هەموو دارە جوانە، هیچی نەبڕاوەتەوە. سەوزایی یعنی تۆ بۆ نمونە ئۆکسجین دەیاتێ، گوناحە یعنی تۆ دار ببڕیتەوە. زۆر زۆر زەرورە. تا چەند حەز بە سەوزایی هەوە، تا چەند گرنگی پێ ئەدەیت لە ماڵەکەی خۆتدا، لە بەدرگەی ماڵی خۆتە؟ وەڵاهی من بەڕاستی زۆر زۆر حەزم لە سەوزاییە. شتیشم ڕوانووە ئەوەی کە دەردی کابراوەتی تۆ ماڵ بە سەوزاییەوە جوانە. ئەو بۆ لێیانی دەرونی مرۆڤ گرنگە بە تایبەتی بۆ نەخۆشەکان. ئەمە قسەیەکی پزیشکەکانە کە دەڵێن لێیانی سەوزایی بۆ لێیانی دەرونی نەخۆشەکان گرنگە بە تایبەتی. زۆر جار دەوترێت بڕۆ دەشت و دەر، بڕۆ ئەو کەژووکێوانە، بۆی ئەو سەوزایە ببینی، بۆی لێیانی دەرونی و ئارام بێتەوە. ئەزانی بۆ شتە زۆر گرنگە؟ بەڵێ بەڵێ، بە تایبەتی نەک بۆ نەخۆش، بۆ زەلامی ساخیش هەر زەرورە. چونکە تۆ ئۆکسجینە، ئەو دارە کە بڕایەوە ئیتر تۆ هەمووی دووکەڵی سەیارەیە، دووکەڵی سەیارە بێ هەڵمژی. ئەو دارانە ئێستا بۆ نمونە من پێم خۆشە لە بەعزە شوێنێکا سەوزاییە بینم، ئەوە بەڕاستی بۆ ناو شارەکە شتێکی دابینکراوی تایبەتە، وەکو چۆن ئەڵێ چارەسەرە. لە ئاستی پێویستە یا هێشتا کەمە؟ وەڵاهی ئێستا کەمە، بەشی تیایەتی سەوزایی، بەڵام داواکارم زیاتری بکەن. یعنی پەیوەندیدارێک و پێویست هەڵە سێبم کارە دەوترێت. زۆر جار ڕاستە نەمامەکە ئەنێژن عەزیزەکە کێشن، بەڵام دوای خزمەتی ناکەن. وشکە بێت چەندین نمونەشمان هەیە ساڵانە کە لە هاوینە بۆ نمونە بەهۆی بیاویەوە درەختەکان وشکە بن. ئەمە خەلەل نێمە بە فیڕەدانی داهاتێکی زۆر نییە. بار زۆر ڕاستە، بەڵام بە پێی ئەوەی کە ئاو بژێوی ئاو هەبێت، پێویستە پێش هەموو شتێک ئەو نەمامانە، ئەو دارە جوانانە پێویستە ئاو بدرێ. بەڵام بەپێی ئەوە بڵێم لە بەعزە شوێن لەواچێ کەم تەرخەمی کرابێ، بەڵام بەپێی پێویستیش لەواچێ بەشێکی ئاو درابێ. ئەوەی گوێبیستی بوون لەم بەرنامەیەدا ڕەبۆ چوونی بەشێک لەو کەسانە بوون گفتوگۆمان لەگەڵا کردن دەربارەی ڕێژەی سەوزایی لە هەرێمی کوردستاندا و وە گرنگی ڕێژەی سەوزایی. ئەوان دەڵێن بەداخەوە لە ئاستی پێویستە نییە، لە ئاستی ستانداردی جیهانیدا نییە. ئەمە جوای گروە کێشەی سەوزایی لە هەرێمی کوردستانە سەر هەڵبدات. ئەوان دەڵێن لایەنی پەیوەندیدار ناتوانێت یاخود نەیویستووە لە ڕابردوو ڕێژەی سەوزایی بە جۆرێ زیاد کات تاکو جەگەی دڵخۆشی خەڵکی بێت. ئەوان دەڵێن ئەگەرچی هەندێ جار نەمام ئەنێژرێت، بەڵام لە هاویندا فەرامۆش دەکرێت و وەکو پێویست ئاوی نادرێت یاخود خزمەت ناکرێت. بۆی دارەکان زۆر جار وشک دەبن، ئەمەش زەرەرێکی زۆر دەدات لە داهاتی هەرێمی کوردستان. لەگەڵ ئەوەشدا باس لەوە دەکەن دەڵێن پێویستە هەر کەسێک لەلایەن خۆیەوە ڕێژەی سەوزایی زیاد بکات لە بەردەم ماڵەکەی خۆیدا، تاکو هەم تەندروستیمان هەم لایەنی دەروونمان بەهۆی زیادکردنی ڕێژەی سەوزاییەوە ئارام بێتەوە. بەگشتی ئەمە ڕابۆچوونەکانی خەڵکی و کۆمان گواستنەوە. بەرنامەی ئێستەکەم ڕەشمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن. خۆتان لەگەڵ.